رخراوی یەکێتی پیاوانی کوردستان بۆ 2018 چەند ئامارێکی توندوتیژییان بڵاو کردووەتەوە. باشە، مەسەڵەن دەڵێ توندوتیژی جەستەیی بەرامبەر مەسەڵەن بە پیاو 9 حاڵەتە بوو. بەڕای تۆ ئافرەت دەتوانێت توندوتیژی جەستەی بەرامبەر بە پیاو بکات؟ بەڵێ دەتانی. ئافرەت هەیە زۆر بەقوەتە لە پیاوی دەسەلاتی نییە. زۆر ئافرەت هەیە، پیاوەکەی دەسەلاتی پێ ناسوش. تۆ لە ماڵەوە هیچ توندوتیژی بەرامبەر کراوە؟ نەخێ. قەت؟ هیچ. هەریانی ئاوەشێنن؟ نانات هیچ. تۆ بە چای خۆتی چت بینیوە؟ چەندجا پیام دیتە لە ماڵی دەرکرا. تۆ لە ماڵەوە عیشە لەگەڵت چۆنە؟ دەرەجە یەکە مارکەیە. والله عیبینیە. ئەگەر پیاوەکەی پیاو بێ ناتوانێ. ئەگەر پیاو چێ پیاوەکەی پیاو بێ؟ ئەزانی کۆمەڵ پیاو قوسیاتی خۆیە لە ماڵ. پیاو سالاریە؟ نا، پیاو سالاری جیایە و کۆمەڵە چۆنیسانە شەخسیاتی خۆی لە ماڵەوە قوسیاتی خۆی جیاوازە تۆ لەوەی کە کەسێک ئافرەت بەسەر ئازاڵ بێ بەسەر مۆزوعێ. خدر، یەک شت پێ بڵام؟ خدر. ئافرەت لێ شت دار خۆشە؟ ناوەڵا خۆش خۆشتیە، خۆفتی وە خۆشەویستی وەکو برادەرهاتی خۆشەویستی ئەمە شتێکی جیاوازە بەزۆر گوتم لێدا هەر خۆشە بە خۆشەویستی لێدا ناوانیە وڵای خۆ با بەلە بە خادی گاکسۆران وایە. باشە، بەس نا من نا نامەژێرە بارە بڵێ وایە. ئیجازە بە کەس و کارەکە دەدەی کە تەداخولی ژیانت بکەن؟ نا نەخیر، هەر بۆ خۆم دەتوانم یعنی تەداخولی خێزانەکەی خۆم جانی خۆم چمە بەستم دایک و باوکتە ێ دەتوانم بەڵێ یعنی تەداخولی ژیانت بکەن؟ بەڵێ. بە باش و بەخراپ تەداخول بکەن ئیجازە ئەدەی؟ بەڵێ ئیجازە. تۆ ئیجازە بە کەس و کاری خۆت دەدەی تەداخولی ژیانت بکەن؟ بە قسەی باش و خراپ ئیجازە ئەدەی؟ بە باشە ئیجازەیان دەدەم ئەس بە خراپەنە. وەکو ئافرەتێک تۆ دەتوانی توندوتیژی جەستەی بەرامبەر بە پیاو بکەی؟ نەخێر، ناتوانم. خدر، عیشی قەلەی نەداوی؟ جار جار لێت دەدا؟ جارێ شار هەر دەبی. بە چی لێت دەدا؟ بە مەست. بە بە مەست؟ جارێ مراکان ڕادشن. وەڵاهی بە مەنجەڵ و بە قابڵەمەش لێت دەن هەر خۆشم. ئەگەر خوا نەخواستە هاوسەرەکەت توندوتیژی جەستەی بەرامبەر بە تۆ ئەنجامدا، تۆ کاردانەوە چی ئەبێ؟ ئەگەر شایان بوون قوڵمە. تەداخولکردنی کەس و کاری خێزان لە ژیانی هاوسەرگیریدا لە 2018 178 حاڵەتە بوو. تۆ ئیجازە بە کەس و کاری خۆت دەدەی تەنانەت دایک و باوکیشت تەداخولی ژیانی تۆ بکەن؟ دایک و باب دائیمەن حەقی تەداخولت ناو خێزانەدا بکات. بەباش، بە خراپ ئیجازە ئەدەی؟ نا، ئەکە وەک دایک و باب دەڵێ، نا ڕێگر نابم. بەڕای تۆ ئافرەت دەتوانێت توندوتیژی جەستەی بەرامبەر بە پیاو ئەنجامدا؟ نەخێر، ناتوانین. لەبەر ئەو هۆیە کە ئافرەت بەرامبەر پیاو یعنی لاوەسترە، حتمان لە هەمە کاتدا ئافرەت یعنی پیاو بەرامبەر ئافرەتی بەزۆڵترە، یعنی دەتوانی هەموو شتێکی خۆیدا بەسەردا زاڵکە. یعنی پیاو دەبێت زاڵ بێ بەسەر ئافرەتدا؟ نەخێ، لەو کاتە نا، بەڵام ئیتر لە هەموو کاتێکدا پیاو زاڵترە لەسەر ئافرەتی. یعنی ئەو توانایی نییە بەرامبەر بە پیاویدا یعنی بەرانگاری بتەوە. بەرەو بەڕاستە؟ بەڵێ. بەخوا دایک و باوم دەشکانەوەی دەکەن، دایکم مەعادە دەیباتەوە. والله بریم سەزەی ئەوزە لەو کاتێکدا ئافرەت بەرامبەر بە پیاوی ئەو هاڵەیە. لێدانێک لەلایەن ئافرەتەوە بیە؟ بەڵێ. ناڵێ هەزار زار بەخێر بێ؟ بەری والله لێدانی ئافرەتی خۆشە بەرامبەر بە شەخس یعنی لە پیاوی دەچێ. پیاو لەبەر ئەوەی دەستی ئافرەتان تۆزێک نەرفترە لەی پیاوە. وا عاتمان ئافرەت دەتوانێت توندوتیژی بەرامبەر بە پیاو ئەنجام بدات؟ توندوتیژی جەستەی؟ نەخێر، هەردووچیان هاوسەری ئێگرینە، ئەبێ بەخۆشی لە گەلێک ڕابوێرن. تۆ تا ئێستا دەست ئاو بەرز کردووەتەوە لەسەر عایشە؟ نا، نە والله. من هەبەخۆم ئێستاوا بەربووی تۆ کەوتووە دەستی شکاوە بەخوای نیوڕانێ گوتم عزەکەی من شیو بە کەوچک ئەدەمی وا بینەرایی ناو ستۆدیۆ میوانەکانی ئەوین ژنوژیان یەک چەپڵەی بۆ لێدا. کاتێک کە زەواز کرد ئیجازە بە کەس و کاری خۆت دەدەی تەداخولی ژیانت بکەن؟ ئەگەر هات و باڕودۆخەکە زۆر ئاڵۆز بی یعنی کێشەکە چارەسەر نەکرێت و زۆر گەورە بی، پێویست بوو کاکە تەداخول بکەن، ئەوە تەداخول بکەن بەس بە شێوازە کە زەر بە زەوازەکە نیگاتن. توندوتیژی جەستەی 9 حاڵەتە بوو لە 2018. باشە، تۆ وەکو ئافرەتێک دەتوانی توندوتیژی جەستەی بەرامبەر بە پیاو بکەی؟ نەخێر. ناتوانی یان نایکەی؟ نەک بڵێ ناتوانم، بەڵام نایکەم. لەبەرەوەی هەندێک حاڵەتێ ئەگەر هاتوو خوانە خواستە ئەو کەسە بیەوێتن شتێکی هەڵات بەرامبەر بکاوە مەجبوری بەرگری لە خۆت بکەی، بەڵام ئەگەر هاتووی شتێک ڕووی نەداوی بۆ دەستدرێژی بکەمە سەری. بەڕای تۆ ئافرەت دەتوانێت توندوتیژی بەرامبەر بە پیاو ئەنجامدا؟ چۆن پیاو دەتوانێت توندوتیژی بەرامبەر ئافرەتان بکات؟ ئافرەتیش بە هەمان شێوە دەتوانێت.